یوگا بە وەرزشە ڕۆحیە ناسراوە کە دەروون هێور دەکاتەوە. ساڵانە بە چالاکی یادی ڕۆژی جیهانی یۆگا لە هەرێمی کوردستان دەکرێتەوە. ئارەزوومەندانی یۆگا بەشداری تێدا دەکەن. ناتالی شارەزایەکی یۆگایە و دەڵێت لە هەولێر ساڵانە میادە دەکەینەوە. بەشەیەک لە هاوڵاتیان ئارەزووی فێربوونی جوڵەکانی ئەم وەرزشە دەکەن، چونکە یۆگا دەروون هێمن دەکاتەوە و لەگەڵ ڕۆح تێکەڵ دەبێت. دەتوانێت سیەکان پاک بکەیتەوە لەو میکرۆبە زیان بەخشانەی کە ڕۆژانە لەگەڵ هەوا هەڵیان دەمژیت. وەرزشی یۆگا وەرزشێکی کۆنە و چالاکی جەستەی و دەرونی پێکەوە دەبەستێتەوە. وشەی یۆگا بە مانای یەکگرتووی دێت و ئەمەش بەو مانایە کە جەستە و مێشکت پێکەوە دەبەستێتەوە و بەمەش ئارامیەک بە جەستە و مێشکی مرۆڤ دەدات. جێگی خۆشحاڵیە کە لە هەرێمی کوردستان ڕۆژ لە دوای ڕۆژ بەشداربووانی یۆگا زیاد دەبن و خەڵکەکە حەز دەکەن بەشدار بن. هەموو ساڵێک لە هەرێمی کوردستان یادی ڕۆژی جیهانی یۆگا دەکرێتەوە. کنسولگەری هندستان سەرپەرشتی چالاکیەکان دەکات و دەڵێت لەبەرەوەی ڕیشەی وەرزشەکە بۆ هندستان دەگەڕێتەوە، بۆیە هەوڵمان داوە لە کوردستانیش پەرەی پێ بدەین، بۆیە چەندین چالاکی لە هەولێر و سلێمانی و دهۆک بەڕێوە دەچێت. ئێمە خۆشحاڵین بەوەی دەبینین کە وەرزشی یۆگا لە هەرێمی کوردستان بەرەو فراوان بن دەڕوات و خەڵکیش زۆر خولیای ئەنجامدانی ئەو وەرزشەیە. ساڵی ڕابردوش بە هەماشەوە ئێمە ئێڤێنتێکی تایبەتمان بە ئەنجامدانی یۆگا لە هەر سیپارێزگاکەی هەرێمی کوردستان بەڕێوەبرد و خەڵکیش زۆر بەشداریان تێدا کرد. لە ڕۆژمێری بۆنە جیهانیەکاندا 21 شەشی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی یۆگا ناسێنراوە. هەرچەندە سەرەتای دروستبوونی ئەم وەرزشە بۆ هندستان دەگەڕێتەوە، بەڵام ئێستا یۆگا وەکو چارەسەر بۆ کێشە دەروونیەکان سوودی لێوەردەگیرێت و بەمەش لە سەرتاسەری جیهاندا ئارەزوومەندی زۆری لە خۆی کۆکردۆتەوە. ڕێناسەلی کوردستان 24 هەولێر.